ژمارەیەکی زۆر لە مامۆستایانی گەرمیان بۆ جەختکردنەوە لەسەر داواکاریەکانیان جارێکی تر ڕژانە سەر شەقامەکان و خۆپیشاندانیان ئەنجامدا. خۆپیشاندەران جەختیان لەسەر بایکۆتکردنی هۆڵەکانی خوێندن دەکردەوە تا ئەو کاتەی داواکاریەکانیان جێبەجێ دەکرێت. بەردەوامە بین تا گەیشتن بە مافەکانمان. بەردەوامە بین تا ئەو کاتەی ئەم حکوومەتە کەڕە، ئەم حکوومەتە لاڵە، ئەم حکوومەتە بێهەستە هەست بەبەر خۆی بەبەریا دێتەوە، هەست بە ئازارەکانی میلەت ئەکا، هەست بە نەهامەتەکانەکە، هەست بە شکستی خۆی ئەکا. بەردەوامە بین تا ئەو کاتەی دڕ بە شەوە زەنگی نادادپەروەری و نەعەدالەتی لەم وڵاتەدا ئەدەین. بۆیە ئەمانش بەرزەکەینەوە ئەم حکوومەتە بەڕاستی شکستی خواردووە، ئەبێ بڕوات حکوومەتێکی تر دروست بێت. مامۆستایان کە تووڕەبوونێکی زۆریان پێوە دیار بوو بەکاری هونەری گوزارشتیان لە خراپی سیستمی حکومڕانی هەرێم دەکرد. هەروەها بەرمیلی نەوتیان بە بۆیاغی ڕەنگی ئاڵای پێنج حیزبەکان نەخشاندە بوو، هەروەک ئەو حیزبانەیان بە خراپی دۆخەکە تۆمەتبار دەکرد. ئەمەوەکو مامۆسایان کە بۆ ماوەی 2 ساڵە ناوبەناو بایکۆتمان کردووە و ئەم ساڵ بەتایبەتی تا ئێستا ئێمە دەستمان نەکردەوە بە خوێندن و ئێمە دڵنیان دێنە ئەو حکوومەتە شڕۆشی تاڵە کە ئەم وڵاتە بەڕێوە ئەبات بایکۆتەکانمان بەردەوامە بێت تاوەکو ئەو داواکارانی هەمانە خسومانە بەردەستی ئەوان جێبەجێ نەکرێت. بۆیە باشتر وایە ئەوان کۆڵ بدەن. زیاتر لە 2 مانگ بەسەر وادەی دەستپێکردنی ساڵی نوێی خوێندن تێپەڕیوە، بەڵام مامۆستایانی پارێزگاکانی سلێمانی و هەڵەبجە و ئیدارەکانی گەرمیان و ڕاپەڕین بۆ دەربڕینی ناڕزایەتی بەرامبەر بە کەمکردنەوەی موچەکانیان لە چوارچێوەی سیستمی پاشەکەوتکردنی موچەدا هێشتا دەوامیان نەکردووە. بەخوا ڕەتەوەم لە لای مەکتەب گریانم تێ گریانم بۆ مناڵ خۆم تێ بۆ مناڵ خەڵک تێ مناڵ فەقیرە ئەمە چییە؟ یعنی قابلە سیرمان ناکەن ناڵێن ئەمانە بۆ ئەم قاڵەکەن بۆ داوای چیەکەن ئیسە کارتی سوورمان هەڵگرت سێ کارتە سوورەکە یعنی چی؟ یعنی جێ بێڵە ئەی جێ بێڵە بیدە دەستێکێتر هەر قوڕەپێی حکوومەتی ئێمە ساڵی نوێی خوێندن لە هەرێمی کوردستان لە مەترسی فەوتان نزیک بۆتەوە، بەتایبەت کە مامۆستایان سوورن لەسەر بەردەوامیدان بە بایکۆت و حکوومەتیش هیچ دەستپێشخەریەکی نییە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، پارێزگای کەرکووک. لە پیاوی سوڵتانەتی مان و تەوبەکردن و هات و هاوار و ئەملاولا کابراکیش